ئەو زیادەڕۆیانە دەکەین کە کراونەتە سەر کەرتی گشتی بە تایبەت لە ناو شاری سلێمانی لە ستۆدیۆ لەگەڵ کاک عوسمان عەرەب بەڕێوەبەری بەشی زیادەڕۆیی لە شارەوانی سلێمانی قسە دەکەم. بەخێربێی کاک عوسمان، سپاس بۆ ئامادەبوونت. لە دەستپێکدا پێم بڵێ ئەم هەڵمەتە کەی دەستی پێکردووە، تاکەی بەردەوام دەبێت، چۆن دەتانەوێت بابەتی زیادەڕۆیی لە سلێمانی بنەبڕ بکەن؟ بەڵێ، سپاس بۆ ئەم دەرفەتە. ئێمە وەکو بەشی لادانی زیادەڕۆیی لە سەرۆکایەتی شارەوانی سلێمانی هەمیشە و هەموو کات لە ئامادەین بۆ لابردنی زیادەڕەویەکان، هەموو ئەو زیادەڕوانەی ئەکرێتە سەر شۆستە و شەقام و هەموو ئەو زیادەڕوانەی کە ئەکرێتە سەر موڵکی گشتی. لە ڕاستیدا ئەم دیاردەیە دیاردەیەکە هەم خۆمان وەکو بەشی زیادەڕۆی هەم سەرۆکایەتی شارەوانی سلێمانی و هەم بەڕێز سەرۆکی شارەوانی سلێمانی لەسەر ڕاسپاردە و فەرمانی بەڕێزیان هەڵەسین بە ئیجرائاتکردن بەرامبەر ئەو هاوڵاتیانە. خەڵکێکی زۆر گلەییەکا، خەڵکی ناو شاری سلێمانی زۆر گلەیمان لێکا لە ڕێی پەیوەندی تەلەفونیەوە یاخود لە ڕێی پۆرتاڵی خزمەتەوە کە لە سەرۆکایەتی شارەوانی سلێمانیەوە هەموو هاوڵاتیەک ئەتوانێت پەیوەندی پێوە بکا و ناڕەزای خۆی دەربڕێ بەو دیاردە زیادەڕەویانە. ئێمە هەمیشە بەردەوامین هەرچەند بە ستافێکی کەمەوە، من با ئەو گلەییەش بکەم هەر لێرەوە پێم خۆشە بەڕێز وەزیری شارەوانی و گەشتوگوزار ئاگادار بێتەوە لە یانی لە ڕاستیا نزیکەی شەش مانگ زیاتر هەشت مانگە ئێمە داوای ستافمان کرد وەکو بەشی لادانی زیادەڕەوی ستافی چاودێرمان زۆر کەمە لەبەرەوە ئێمە داوای نزیکەی 6 چاودێرمان کردووە چونکە لە ئێستا سنووری شارەوانی سلێمانی ماستەرپلانی شارەوانی سلێمانی فراوانتر بووە وەکو پێشتر نییە ساڵانی پێشووتر نییە دیاردەکەش زیاتری کردووە کەواتە ئێمە هەم ئەرکمان زیایی کردووە هەم لەبەرەوەی کە تیمەکانمان پێ ڕاناگەن ئەوەندە زۆرە هەموو شەقامە گشتیەکان لە ئێستا زیادەڕەوی ئەکرێتە سەر بە لە ڕێی ئۆتۆمبیلەوە یاخود لە ڕێی دەستگێڕ و کەپر و عەرەبانە و ئەوانەی کە میوە و سەوزە ئەفرۆشن لەسەر شەقامەکان ئێمە زیاتر لە ئێستا مەشغوڵی ئەوەین لەسەر فەرمانی و ڕاسپاردەی بەڕێز سەرۆکی شارەوانی سلێمانی ئێمە یاسای یاسای ژمارە سێی ساڵی 2018 بە ئەنجام ئەگەیەنین لەسەر ئەو یاسایە ئەڕۆین هاوڵاتی زیادەڕۆکار دوای ئەوەی دوو سێ جار ئاگادار کرایەوە بە مەسی لابردنی زیادەڕۆکەی کە ئەبێتە هۆی ڕێگری هاتوچۆی هاوڵاتیان بەڵام هەر ئەگەر هەر ئامادە نەبوو کاتێ ئێمە ئیجبارین یعنی ئەو کاتە دەبێ ئێمە هەستین بە کاری یاسایی خۆمان ناوی سیانی هاوڵاتی و ژمارەی مۆبایل بۆ شێوەی لە ڕێی بەشی یاسامان هەیە لە سەرۆکایەتی شارەوانی سلێمانی هۆبەی داواکان سکاڵا لەسەر هاوڵاتیانە تۆمار دەکەین کە ئەبنە ڕێگر بۆ هاتوچۆی هاوڵاتیان. ئەو زیادەڕۆیانەی کە زیاتر بۆ ئێوە دووبارە بێتەوە زۆرتر زیادەڕۆیی دەکرێت چییە؟ لە ڕاستیدا زیادەڕەویەکان هەمەچەشنن بۆ نمونە هەمانە هاوڵاتی ئۆتۆمبیلێکی پێ با بڵین پیکابێکی پێ شووتی لەسەر فرۆشێ یاخود میوەی لەسەر فرۆشێ ئەمە هەر زیادە ڕەویە یعنی لەسەر شەقام دایان یاخود لەسەر شۆستە هەشمانە بابەتێکی ترە هاوڵاتی دوکاندارە یعنی لە ڕاستیا دوکانەکەی کە بە دەستخۆشیەوە من تەواوی ڕێزم بۆ تەواوی ئەندامانی ئەنجومەنی شارەوانی سلێمانی و سەرۆکی شارەوانی سلێمانی کە خۆی بەڕێزیشان سەرۆکی ئەنجومەنە لە ئێستادا یعنی کاراسانی بۆ هاوڵاتیان کراوە بڕیاری ژمارە 247 22 12 2022 کە ئەمە کاراسانیەک بوو بۆ هاوڵاتیان پێشتر داوای دوکانیانە کرد لە ئێستا ئەم کاراسانیش کراوە بۆ هاوڵاتیان بۆی هەم هەلی کار بۆ هاوڵاتی بڕەخسێ بۆ گەنجانی کە هەلی دامەزرانیان نیە لە ئێستایا و ئەتوانن بە شێوەی لە شێوەکان لە ڕێی ئەو موڵکانەی ئەو خانوانەی کە هەیانە گەراجی هەبێ بکرێ بە دوکان لە یعنی سەرەڕای ئەوەش ئەم کاراسانەی بۆ هاوڵاتی کراوە بەڵام ئەچێت لە دوکانەکە تەجاوز دەکاتە سەر شۆسە و شەقام ئێمە ڕۆژانە یعنی هەموو ڕۆژێ ڕۆژانە هەڵەسین بە ئەنجامدانی لابنی زیادەڕەوێکان ڕاستە ئێمە بە پێی بڕیاری ئەنجومەنی شارەوانی ڕێنماییمان هەیە بە پێی ئەو ڕێنمانە هاوڵاتی غەرامە ئەکەین تاوانە ئەکەین بەڵام لەمەشا هەر دیسان ئێمە دەستمان سوک کردووە پێمان خۆش نەبووە چونکە کە بڕیاری ڕێ بەپێی ڕێنمایەکان هاوڵاتی جارێک دوو جار غرامە کرا هاوڵاتی یەکەم جار کە تاوانە کرا کە بوو دووبارە بۆ دوو ئەوەندا بێ هەرچەند ئەمەشمان جێبەجێ نەکردووە دواجار بەپێی بڕیاری ئەنجومەنی شارەوانی بەپێی ئەو ڕێنمایانەی ئێمە بۆمان هەیە دوکانەکەشی دابخەین لافیتەش هەڵواسین بەڵام لەگەڵ ئەوەشا ئەمەشمان هەر جێبەجێ نەکردووە تومانە بە شێوەیە لە شێوەکان پێمان خۆشە هاوڵاتی خۆی بگاتە ئەو قەناعەتەی و بەس بڕوای گەیشتووە ینی بەڵێ. کاک عوسمان ئەو گرفتە چارەسەر بووە ینی ئەوە کە نەرمیە نوێنن یان یارمەتی خەڵکێن ئەوان توانیویانە لە ئەم بابەتە ڕاستیدا چارە بەشێکی کەمی هاوڵاتیان لەگەڵ ڕێزما بۆیان بەشێکی کەمیان پابەند بوون زۆربەی زۆریان پابەند نەبوون لەبەرئەوە ئێمە کەواتە دەستمان ڕەنگە پێویست واڵایە بکا ئێوە بەڵێ بڕیاری بەڵێ قورستر بەن. بەڵێ ئەو کاتە ئێمە ئیجبارین بڕیاری قورسەکە بەین پێمان خۆش نییە هاوڵاتی زەرەرمەند بێ بەڵام لە هەمان کاتا قبوڵیشمان نییە زیادە بکرێتە سەر شۆستە و شەقام چونکە ئەو موڵکی گشتییە موڵکی پیادەڕەوە کە بەو شۆستایە بڕوا موڵکی. هەموو عامە کە ئۆتۆمبیلەکەی بەسەر شەقاما بڕوا و نەبێتە هۆی ڕێگر و بەو شێوەی لە کە لەلایەن هەندێ ئۆتۆبیلەوە من لێرەشەوە داواکەم لە برایانی هاتوچۆ ئەبێ هاوکارمان من لە ڕاستیدا زۆر جار ئێمە کە هەڵەسین بە لابردنی و زیادەڕەوانە هاوڵاتی ئۆتۆمبیلی پێ ئێمە معنی نین بەوەی ئیجازە و یاخود سەنەوی بڵێ مۆڵەتی شۆفێرەکە یاخود سەنەوەکی ساڵانەکەی لێبسەنین ئەگە بکرێت بۆ لەمە و دوا من لێرەشەوە حەزەکەم دەستخۆشی لە لیژنەکانی قایمقامیەت بکەم زۆر هاوکارمان ئەگە بکرێت زیاتر تەنسیق بکەین هەماهەنگیمان هەبێ بۆ لابردنی زیادەڕەویەکان. بەڵێ. ئەو عەرەبانە دەستگێڕانی کە ئێواران دێنە سەر شەقام بە تایبەت لە ناو بازار و شوێنە گشتەکانی سلێمانی حەزەکەم کەمێک باسی ئەمەم بۆ بکەی ئەمە چۆن ڕێکخراوە لە سعات چەند بۆ چەند بۆیان هەیە بێنە سەر شەقام هەندێک شوێن پیایە ئەڕۆی هەر شوێنی پیادە نەماوە لەبەر عەرەبانە دروستە ئەمە چۆنە؟ ڕاستە لە ڕاستیدا ئەم دیاردەیە با بڵێن پێشتریش هەبووە سەردەمی پێشووتر بڵێن سەردەمی حکوومەتی عێراقی ئەو کاتە ڕژێمی بەعس بەڵام کەم بووە بە ڕێژەیەکی کەم بووە دوای ڕاپەڕینە مەزنەکەی کوردستان ئەم دیاردەیە وردە وردە لە ساڵانی نەوەتەکانە کە بارودۆخی خەڵک گەونیە گرانی بوو بارودۆخی خەڵک خراپ بوو کۆمەڵێک مۆزەف بوو مامۆستا و احترامان هەمووی هاتنە سەر ئەم شۆستە و شەقامانە کەسابەتیانە کرد دوای دەوامەک ئەم دیاردەیە تەشەنەی سەر لە ئێستا زۆر زیاتر بووە یعنی داتامان لا بە نزیکەی 2000 دەستگێڕ و عەرەبانەیە ئەمە کارەساتە لە هیچ شارێکی دنیای نەبووە خاصە ئێمە هەموومان فەخر بە شاری سلێمانیەوەکەین کە شاری ڕۆشنبیریە و هەمیشە یەکەم بووە لە پاک و خاوێنی و لە هەموو بوارەکانی ترا. ئەم دیاردەی لە ئێستا تەشەنەی سەندووە لەسەر ڕاسپاردە و فەرمانی بەڕێز سەرۆکی شارەوانی داتامان کۆ کردوێتەوە زانیاریمان وەرگتووە هاوڵاتی تایە بەداخەوە بە شێوەیە لە شێوەکان کارمەندە یعنی مۆزەفە موچەی هەیە دوانیڕوان یەت بۆ شێوەیە گێڕانەوەی سیر هەیە لەسەر ئەو شوێنانە کاک عوسمانانی شوێن عەرەبانەیەک بە چەند ملیۆن دینارە فرۆشرێتەوە ینی بۆ نە کابرا بزنسەکە پێنج شوێنی هەیەتی بەکرێ ینی ئەمانە نازانم ئێوە تا چەند ئاگادارن ینی تا چەند هەڵتان ناوە چارەسەری بکەن چونکە ئەمە موڵکی گشتیە بەڕاستی نە من و نە ئەو نە هیچ کەسێک مافیەوە نییە تۆ لەسەر موڵکی گشتی پارە پەیا بکەیت. ڕاستە دروستە لە ڕاستیدا بە نووسراو ئاگادارەکرێینەوە کە بۆ نمونە بەڵام ئەوەی کە بڵین لە لایەنی ئەمنیەوە لەلایەن هەنێک جهتی ترەوە بە نووسراوی فەڕمی ئاگادارەکرێینەوە حاڵەتەکان ناتوانم بڵێم زۆر زۆرە زۆر نییە بەڵام چەند حاڵەتێکە ئێمە تکا لەو لایەنانە ئەکەین کە نووسراومان بۆ بکەن تکایە ناوی سیانی و ژمارەی مۆبایلمان بۆ بنێرن چونکە ئەمە زیاتر ناحیەیەکی ئەمنیە گرێتەوە لایەنی ئەمنیە گرێتەوە ئەگەر بەڕێزان هاوکارمان بن بە ناردنی ناوی سیانی و ژمارەی مۆبایل ئەو کاتەی ئێمە لە ڕێی بەشی یاسای خۆمانەوە لە سەرۆکایەتی شارەوانی سلێمانی هۆبەی داواکان سکاڵای لەسەر ئەکەین و بۆ شێوەیە بەپێی ئەدرێ بە دادگا ئەمە حاڵەتەکەیە وەکو پێشتر ویستم ئەوە بگەیەنم داتامان لایە سە ژمارەی داتاکانمان لای ئەو دەستگێڕ و عەرەبانچیانە هەندێکی هەر دوکانداری بەڕێزە ببوورە بەردەم دوکانەکەی خۆی کرد هەندێکی خەڵکی ئەسڵەن هەر عێراق نییە سنووری سلێمانی نییە بڵێن دەرەوەی هەرێمی کوردستانە هەندێکیان ببوورە هەندێکیان بیزەبن بیلفعل کەم دەرامەتە یعنی بە جدی هیچ مەعیشەتێکی تری نییە تەنها ئەم عەرەبانەی نەبێت ناو بازار ئێمە هەموو ئەمانە ئەبێ پۆلێن کەین جای بکەینەوە ئەو کاتە لەسەر فەرمانی بەڕێز سەرۆکی شارەوانی دوای ئەوەی ئێستا لە ئێستا لەو بەرنمەیان کە بە شێوەیە لە شێوەکان تەنزیم کرێ ڕێنانی سەر شاشەکە بکە کاک عوسمان ئەوە ناو یەکێ لە ناو بازاری سلێمانی هەڵە نەبم پێوترێن بەر بەلەدێکە ئەو ناوەیە ینی شوێنی ڕۆشتنی خەڵک نەماوە ناوەڕاستی شەقامەکە ناوەڕاستی کۆڵانەکە پڕ بووە لە پێداویستیانی خەڵک چۆن هات و چۆ بکە دوو کەس بەیا بڕوا پێم وایە شوێن نامێنێتەوە سێ ئەو هەموو عەرەبانەیە بەو ناتەنسیقێ دانەیەک لێرە دانەیەک لەوێ لە ئەمە ڕاستیدا پێویستی بە ڕێکخستنە بەڵێ بەڕاستی. بەڵێ ڕاستە ئێستا ئێمە لە بەرنامەی ئەوەداین بە سەرپەرشتی بەڕێز سەرۆکی شارەوانی جێگری سەرۆکی شارەوانی و هاوڕێیانمان لە ئەنجومەنی شارەوانی سلێمانی کە بە شێوەیەک بێت تەنزیمیان کەین یەک هەم نانبراویان ناکەین هەم تەنزیمیان کەین هەم بە خۆی شێوەیەک گرفتەکە پابەند ئەوەیە بن کە بە من ئاگادارم بە بەڵێ بەهۆی پیشەکەمەوە کە ئێوە دەست بۆم بابەتە ئەبەن خەڵکێکی زۆر دێتە سەر خەت لە سۆشیال میدیاڵە دەست بۆ قوتی خەڵکە بەن بەس بەڕاستی ئەمە ئەبێ ئێوە بۆ بەڵێ خەڵکی ڕوون بکەنەوە مە دەستبردن نییە بۆ قوتی خەڵک ڕاست ئەمە ڕاست ڕێکخستن و بە ڕاست سیستمکردنی ئەم ئیشەیە. بەداخەوە سۆشیال میدیا لە ئێستا وای لێ هاتووە کار لە بڵێین بەرنامەی حکومییەکە کە ناکرێ من بەش بە حاڵی خۆم ئیحترامم بۆ هەموو page و ئەو بڵێین ئەو شوێنانەی کە لە ڕێی سۆشیال میدیاوە شت بڵاوەکەنەوە. ئەبێ هاوکارمان بن ئێمە زیاتر مەبەستمان ڕێکخستنی شارە نەک مەبەستمانەوەیە زەرەرمەندی هاوڵاتی زەرەرمەند بکەین یاخود بۆ بە شێوەی لە شێوەکان نان بڕاوی کەن نا مەبەستمانەوە نییە مەبەستم وەکو بەڕێزتان ئەبینین لەسەر شاشەکە یعنی بە جدی شاری سلێمانی ئەوە نییە لەوە زیاتر تەحمل ناکە ئێمە پێویستە دەست بەجێ دەستکەینەوە بە ئیجراعاتکردن کە پێشتر کردومانە لە ڕاستیا چەند مانگێک بەردەوام بووین خەڵک زۆر دەستخۆشی لێکردن لە ساڵانی 2015وان بەڵام بە شێوە لە شێوەکان بۆی هەڵ بڵێن هەڵ ئەم شتە ڕاپەڕینی خەڵک و با نەڵێن ڕاپەڕینە خۆپشاندانی ئەو مامۆستایانە ئەوە بوو گینا بە شێوەیەکی زۆر باش سەری گرت بۆ کاتە بەهۆی خۆپشاندانەکانی ئەو ساڵەوە ئیتر بەو شێوەیە جارێکتر دووبارە بۆ ئێمە لە ئێستاە لەسەر فەرمانی بەڕێز سەرۆکی شارەوانی و ئەرزم کردی و ئەرزی بینەرانیشم کرد لە بەرنامە نایە تەنزیمیان کەین جگە لەوە ئەمانەی ئەم بەڕێزانەی کە لێرە بڵێن شتومەگە فرۆشن پاشەڕۆیان هەیە باڵێن خۆڵ و خاشاکیان هەیە خۆڵ و خاشاکە جارێک دەبێتەوە کێشە بۆ ستافی بەشی خزمەتگوزاری ئێمە ڕاستە شارەوانی سلێمانی گرێبەستی هەیە لەگەڵ ئەو کۆمپانیانەی. باشە ئێوە بە پرسیارە کاتە خەیاڵی منەوە هیچ هیچ ئیجرائاتێکی دارایی لەگەڵ ئەم کەسانە ئەکەن کە لەم شوێنەیا وەستاون و کار و کەسابەت ئەکەن؟ ئێمە بەشی ڕێکخستنی ناوبازارمان هەیە بەڕێزێک لەوێ بەرپرسیارە کاکە نۆری ناوە زۆر هیلاکن بەم ستافێکی زۆر کەمەوە یانی بە وەکو عەرزم کردی گەورەترین کێشەمان ستافی چاودێرە ستافی شارەوانی وەکو بەشی زادەڕەوی تا ئەو کاتەی کە لەوێ بن بڵێن هیچ کێشەیەکمان نییە بەڵام لە دوای کاتژمێر سێوە ئێمە تا پێنج و نیو و شەشیش هەر لەوێین بەڵام ستافمان کەمترە بێتەوە بەو شێوەیە نییە وەکو بەیانیان هاوڵاتیان زیاتر دوانیوەڕوان یەنە سەر شۆستە و شەقام ئێمە هەم ئەمانەوێ بە شێوەیە لە شێوەکان ئەگەر یاسایی بێ دیارە ڕاوێژ بە بەشی یاسای خۆمانەکەین یاخود لە ڕێی بەڕێز سەرۆکی شارەوانیەوە ئەم کەپر و مێزانە بە شێوەیە لە شێوەکان هەم تەنزیمیان کەین هەم بچووکیان چونکە شوێنی تایە بە نمونە لەوە چێ دە مەتر مڕەبەعی داگیر کردبێ. باوەڕکە عەرەبانەم بینیوە بەقەدەر سێ عەرەبانی بەڵێ ئاسایی دروستە ئەبێ. ئێمە ئەمانەوێ بەڕاستی ئەمانە تەنزیم کەین ئەمانە ڕێکخەین بەو شێوەیە لە ئێستا لە بەرنامەیە داتانمان داتاکانمان هەمی لایە چاوەڕێی فەرمانی بەڕێز سەرۆکی شارەوانی جێگری سەرۆکی شارەوانیەکەین بۆی لە ڕێ بەڕێزیانەوە ئێمە هەستین بە کارەکان. زۆر باشە. بابەتێکی ترەیە کامێ بە فرسەتی بزانم لە جەنابتی بپرسم ئەگەر لە چوارچێوەی کاری جەنابتا بێ مەسلەی بەخێوکردنی ئاژەڵە لە نێو گەڕەک و ماڵان و هەندێک شوێنە ماوەکانی ڕابردوو و شارەوانی سلێمانی هەڵمەتێکی باشی لەو بارەیەوە کرد ئەگەر زانیاریت لا بیانی چی کراوە بۆی کە ئەم بابەتە ڕێک بخرێ؟ ڕاستە لە ڕاستیدا ئەو بابەتە پەیوەستە بە بەشی خزمەتگوزاری بەڵام ئێمە هاوکاریانین بە لابردنی گەوڕەکانیان بەداخەوە یانی لەم سەردەمایە کە ئی ئەوە نییە مەڕوماڵات لە ناو لەسەر شەقامی گشتی و لەو جەزرە وەسەتیانە کە شارەوانی سلێمانی بودجەیەکی تایبەتی بۆ دابین کرد و هەم لە کارمەندەکانی بەڕێوبەرایەتی گشتی باخچەکان ماندووە بن تا بەو شێوەی بە سەوزی بمێنێتەوە مەنتق نییە ڕەشە وڵاخ و لە ڕووی جەماعەت و بڵێین بینەران لەسەر ئەو شەقامانە بێ یعنی یەک و دوانیش نیە دیاردەیەکی زۆرە ئێمە لە ڕاستیا وەکو لابردنی گەورەکان لە ئەستۆی ئێمەیە بەڵام بە دەستخۆشیەوە بەشی خزمەتگوزاریمان هەیە لە سەرۆکایەتی شارەوانی سلێمانی ئەوان دەستگیر یەکەن و بە شێوەیە لە شێوەکان نایدرێتەوە هەتا ئەو کاتەی هاوڵاتی بەڵێننامەی لێ وەرنەگیرێ و بە غرامەیش بە تاوانەیەکی باش تاوانە ئەکرێ ئینجا مەڕوماڵاتەکەی ئەدرێتەوە کە جارێکی تر دووبارەی کردەوە هەم مەڕوماڵاتەکەی نادرێتەوە هەم هاوڵاتیش تووشی سزای یاسایی دەبێت. زۆر باشە بابەتێکی دیکە هەر لەسەر مەسەلەی زیادەڕۆیی کە ئێستا ینی بەش هەندێک شەقام هەیە لە شاری سلێمانی کە بە شەوان زۆر ئاوەدان بۆتەوە خەڵک زۆر هاموشۆیەکە زۆر سەردانیەکە چەند شەقامێکی گشتین لە هەندێک لەم شەقامانە دیسان ئەنی گرفتی زیادەڕۆی هەیە بەو شێوەیەی مەجای ڕۆیشتنی ئۆتۆمبیل نەماوە لەم شوێنانە ئەنی بە نمونە تۆ شەوان سەعات هەش بڕۆ بۆ شەقامی سالم بزانم لە پردی لە پاڵاسەوە کە دەرەچی بەرەو شەقامی سالم چەنە پێچێ ئەمە هۆکارەکەی چییە هۆکارەکەی ئەوەیە لۆد و ئیستیحامێکی زۆر دروست بووە لەم شەقامەیە و چەند جارێک من ئاگادارم کە هەوڵتان داوە ڕێکی بخەن بەس بۆ ناگەنە بڕیارێکی دروست؟ بەڵێ بە هەمان شێوە چۆن ناوبازاڕمان داتامان وەرگرتووە هەموو داتاکانمان کۆکردەوە بۆ نمە شەقامی سالم سەهۆڵەکە کە بەناوبانگە ئیجرائاتمان لەگەڵ کردوون ئێمە هەندێکیان گرێبەستیان هەیە لەگەڵ شارەوانیە کۆشکەکانن ئەوانە ئەوانەی تر کە بۆ نمونە لەفە فرۆش و بۆ شێوەیە کە ئیحترامن یانی بەڕاستی من زۆر جار بە یای ڕۆم هەر بۆنەکەی بێتاقەت دەکا بێزار دەکا نازانم هاوڵاتی بەڕێز چۆن بە شێوەیە کە ئەم خواردنەی خوا هەم تەندروست نییە هەم بۆ ژیانی خۆی بۆ بۆ سنوورەکەشی یعنی ناخۆش کردووە و ڕێی خەڵکی گرتووە ئەمانەی بە شێوەیە لە شێوەکان بەنیازین چۆن هاوڵاتی هاتووە کۆشی گرتووە لە ڕێی سەرۆکی لە ڕێی سەرۆکاتی شارەوانی سلێمانی و ئەو هاوڵاتیانەی بەڵام بە شێوەیەک بێ کە لەژێر چاودێری لیژنەکانی قایمقامێت تابی یعنی بەڕاستی بە دەستخۆشی و لیژنەکانی قایمقامێت هاوکارمانن چۆن بۆ دوکانەکان لیژنەکانی قایمقامێت ئەچن وەکو ماوەی ڕابردوو بینیمان کە هاوڵاتێکی زۆر خواردنی بەسەرچوو ئەو شتانە هیم لیژنەکان دەستیان بەسەر ئەو دیاردەیە زۆر زۆرە کاک عوسمان لە گەڕەکەکاندا بەگشتی لە سلێمانیە بینی ینی شوێن دروست بۆ گزۆنێک وایە پڕە لە عەرەبانی خواردن و لەفە و ئەم جۆرە شتانە ڕاستە ئێوە ئەچن تێکێدەن ئەی بەنەوان جارێکی تر لە ڕاستیا ئەمە دووبارە و سەدبارە بۆ تۆ قسەکەی جەنابت تەواوە بەڵام وەکو ئەرزم کردی لە بیدایەتەوە ئێمە بەم ستاف و هەرەوە لە توانامان هەیە قسەیەکی خۆشم بیرە ڕۆژێک لە شوێنێک بووم برادەرێک بە حوکمی ئیشەکەم گلەیەوەی کرد وتی بۆچی ئاوا تێکێن شوێنەکەمان و ئێمە کەسابەتەکەین لە قسەکانی وتی پارەی یەک ئوتومبێلم ماوە بە عەرەبانە ئەوان هەرەی بن و من نەرەی کڕمەوە. ئاخر لە ڕاستیدا ناخۆشە ئێمە خۆ ئێمە بەش بە حاڵی خۆمان ئەزانین ئەوانە هەمی هاوڵاتی ئەم شارە حەز ناکەین زەرەری زەریاریان لێ بین بەڵام ئیشەکەی ئێمەش ئەوەیە تیمەکانمان ئێمەش یانی لە سەرو خۆمانەوە ئەمرمان پێکرێ تووشی گرفتی کۆمەڵایەتی و شت نابن کاک عوسمان هەڵبژان و چوزانم شەڕ لە ڕاستیدا بەرەوەڵا ئەو حاڵەتەشمان هەیە چۆن کۆنترۆڵی ئەمەتان لە ڕاستیا ئێمە بەشی یاسامان هەیە سکاڵا لە نزیکترین بنکەی پۆلیس سکاڵا لەو هاوڵاتێت تۆمارەکەی ئەو کاتەیە چەند هێزێکی ئەمنیتان لەگەڵ نییە وەکو پاڵپشتی کە ئەچن بۆ شوێنێک بۆ زیادەڕۆی ئەوانە؟ ئەو زیاتر ئەو هێزە ئەمنیانەی لەگەڵمانە تەنها بنکەی پۆلیسی شارەوانیمان هەیە بۆ عەرەبانە و دەستگێڕ و ئەوانە یاخود تاوانەکردنی دوکاندار و ئەو دەستگێڕانە ئەگین بۆ لە ڕاستیا ئێستا زیادەڕەویکردن بۆ سەر موڵکی گشتی با بڵێین وەکو زەوی ئەتوانم بڵێم سفرە خۆشبەختانە ئەو بڕیارەی ژمارە سێی ساڵی 2018 زۆر بڕیارێکی گونجاو بوو بۆ ئەو سەردەمە. زۆر باشە دوا پرسیار کاک عوسمان بۆ جەنابت یانی دوا پلانتان چییە؟ یانی پلانی ئانی ئێستاتان چییە بۆ ڕێکخستنەوەی ناو بازاڕ و شوێنە گشتیەکان؟ پلانی ئانیمان ئەوەی کە لە ئێستا بەردەست بێ هەر ئەوە بوو کە عەرزم کردی یانی ئێمە ئەو داتایانەمان لە بەردەستە ئەو دەستگێڕ عەرەبانانە ئەبێ تەنزیمیان کەین ئەبێ بە شێوەیە لە شێوەکان بەڵێننامەیان پێ پڕکەینەوە کە بۆ نمونە ساڵانە گرێبەستیان لەگەڵ کەین بۆ نمونە مەتر مڕەبع یا دوو مەتر مڕەبعیان بدێتێ نەک بە شێوەیەک هاوڵاتی هەیە لەوەچێ لە دە جێگە شوێنی هەبێ یا کڕین و فرۆشتن ئەمانە نامێنێ بە هیچ شێوەیە هاوڵاتیە کە کارمەندە و موچەیەکی هەیە ئەمە شمولی ناکە نابێ بیدرێتێ چونکە مافی خەڵکی ترەخوا هەموو ئەمانە لە بەرنامایە و ئیشەڵا جێبەجێکەین. زۆر بەخێر بێی کاک عوسمان عەرەب بەڕێوەبەری بەشی زیادەڕەوی لە شارەوانی سلێمانی سپاس بۆ ماندوومان ئێوەش کردی بەخێر زۆر بێی بۆ سپاس ستۆدیۆ زۆر سپاس. بەخێر بێی.